هات بەردی هەبوو لە زەرداوی، لە سۆنەری گۆتیکی بەردی هەیە لە زەرداوی. هەستاین بە جوانی بە ئیشێکی خاوێن وەکو جاران زەرداوەکەیمان لێ کردەوە. ئەوە جێ عەمەلیاتی زەرداویتی. باشە ئەوە زەرداوەکەی ئەوەتە قرتەمان لێدا بە جوانی بە خاوێنی ئیشەکەمان لە بۆ کرد. دوای تەمەشا دەکەین شتێک هەیە لێ بکوانم. تەمەشام کرد دەبینم ڕیخەلە کۆرەی تی ئاتە چێندەر ڕیخەلە کۆرەکەی ئەگەر تەمەشا بکەن هاتی تەکن چێندەر ئەتە کن جەرگی طبیعی ئەوە زۆر زۆر ژانی لۆ دروست دەکاتن. لۆیەکە هەستاین گۆتمان دوای پێی دەرێن با لێداتن 100 سەڵاواتان لێداتن و پارەشمان ناوێتن بە 100 سەڵاواتی ئەوە ڕیخەلە کۆرەکەشمان لێ کردەوە. ئەوەیە دڵسۆزی و لێزانی و هەرزانی، چونکە ڕیخەلە کۆرەکەی ئیلتیهابی کردبوو هاتبووە چەند دەریش هاتبووە کن جەرگی. ئەها دەبینی ئەوە جەرگیتی، ئەوە ڕیخەلە کۆرێتی، ئەوە حالەتێکی نادرە. Subhepatic appendicitis پێ دەرێن. عملیاتکردنەکەشی زۆر زەحمەتە چونکە لۆ لە جێی خۆی نییە، یعنی جێی طبیعی نییە. ئەوە ئێستا ڕیخەلە کۆرەکەمان لێ کردەوە. ئەها تەمەشاکە ئێرم پیشاندا، تەمەشا ئەوە جێ ڕیخەلە کۆرەکەی دوو قورتەم لێدا زۆر بە جوانی بە LigaSure ی. ئەو ئامێرە پێشکەوتوانەی میهرەبانی کڕیمان، خوا خێری خێرخوازان بنووسیتن. ئەو جێ ئێستا کە دێین ڕیخەلە کۆرەکەشی دەردێنین بەبێ ئەوەی یەک کونی زیاد بکەین، بەبێ ئەوە هیچ شتێکی بکەین. هەر بەو کونانەی کە بەردی زەرداومان پێ کردبوو هەر ئەبەو کونانە دەرمان هینا ئەبەو شێوەیەی. هاتەمەشە زانە چەند گەورەیە چەند ئەستورە. ئەوەیە ڕیخەلە کۆرەکەی ئیلتیهابی کردبوو، ژانی هەبوو، لۆیەکە نەجاتماندا. دوایش بەخۆی قسەی دەکا کە میهرەبانی چەند میهرەبانە لەگەر نەخۆشەکانی. ئەمن بەردی زراومە بوو لە کەی نێوە هەست دەکەم تەقریبەن 10 ساڵ پێش ئێستا سۆنەرم کرد. باشە یعنی دوای هەموو نان خواردنێک ئازارێکی زۆری دەدام بێ عیات، یعنی ئازارەکە زۆر لە ڕادە بەدەر بوو. ڕۆژی چوارشەممە هاتمە لای کاک دکتۆر سۆنەر و شتم کرد. ئینجا ئەمڕۆ نەشتەرگەریەکەی بۆ کردم. لە نەشتەرگەریەکە دەرکەوت جگە لە بەردی زراو کۆڵۆنیش ئینتیهاباتی دروست کرد بوو، ینی کێشەی کۆڵۆنیشم بوو. دەست چاوی دکتۆر خۆش بی، ئەویشی لە بۆ جێبەجێ کردم. زۆر زۆر سوپاسی دەکەم، هیوای تەمەندرێژی لە بۆ دەخوازم. خوای گەورە دەرەجەی بەرز کا ئیشاڵا و نمونەشی زۆر بکا ئیشاڵا. کاتێکە ئەو عملیاتەکەی بۆ کردم بەردی زرا و ڕیخەرەوە چۆرەکە هەردووکی بێک عملیات لە بۆ حیساب کردم و بێک عملیاتیش کردی لە بۆم. دەستی خۆش بی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.